بەڕێزان سڵاو و ڕێزیێمەتان لە سدوێ هەواڵەکانی تیشکەوە پێشکەش بێت. لەگەڵما من بۆ هەواڵەکانی ئەمڕۆی کوردستان، ئێران و جیهان، سەرەتاش سەردێری چەند هەواڵێکی گرین. بەڕێوەچوونی سێمینارێکی تەشکیلاتی بۆ لێپرسراوی گشتی حزبی دیموکرات لە وڵاتی نۆروێژ. کۆبوونەوەی لێپرسراوی گشتی حزبی دیموکرات لەگەڵ ئەندامانی حزب لە وڵاتی نۆروێژ. بەڕێوەچوونی سێمیناری پارتی ئازادی کوردستانی باکوور لە ئیستانبول بە بەشداری نوێنەرایەتی حزب. کوردستان دیسانەوە نایب بە ڕژیمی ئێران گوت. کۆمیتەی گشتی حزبی دیموکراتی کوردستانی ئێران لە وڵاتی نۆروێژ سێمینارێکی تەشکیلاتی بە بەشداری لێپرسراوی گشتی حزبی دیموکرات بۆ ئەندامانی حزب لە وڵاتە بەڕێوەبرد. ڕۆژی شەمە ڕێکەوتی 6 ئۆکتۆبری 2018 زاینی کۆمیتەی گشتی حزبی دیموکراتی کوردستانی ئێران لە وڵاتی نۆروێژ سێمینارێکی تەشکیلاتی بە بەشداری مستەفا هیزری لێپرسراوی گشتی حزبی دیموکرات بۆ ئەندامانی حزب لە وڵاتە بەڕێوەبرد. سێمینارەکە بە سروودی نەتەوایەتی عێراقی و ڕاگرتنی خولەکێک بێدەنگی بۆ ڕێزگرتن لە جیهانی پاکی شەهیدانی کورد و کوردستان دەستی پێکرد. پاشان مستەفا هیزری لێپرسراوی گشتی حزبی دیموکرات باسێکی گشتی سەبارەت بە دۆخی نالەباری ئێران لە ئاستی ناوچەیی نێودەوڵەتیدا و هەروەها بە پێچەوانەوە گەشەی زیاتری خەباتی ئازادی خوازانی هێزە سیاسیەکان و کۆمەڵانی خەڵکی کوردستان وەک هاوخەباتی خەڵک و پێشمەرگا بەناوی خەباتی شاخ و شار پێشکەشی بەشدارانی ئەو سێمینارە کرد. لێپرسراوی گشتی حزبی دیموکرات ئاماژە بە ڕۆڵی ئەرێنی ڕاسان و پێویستی بوونی پێشمەرگە لە نێو خەڵکی خۆیدا کرد و هاوخەباتی و هاوکاری خەڵکی کوردستان لەگەڵ پێشمەرگە لە شکلی خەباتی شاری بەرز نرخان. هیزری لە بەشێکی دیکەی قسەکانیدا قورسایی خستە سەرباسی سیستم و پێکهاتەی تازە حزب، پەسەندکراو لە کۆنگرەی 16 کرد و بە سیستمێکی وەڵامدەر بۆ قۆناغی ئەمڕۆی خەباتی نەتەوەی حزبەکەمان لە ڕۆژهەڵاتی کوردستان وەسف کرد و گەشبین و واقعبینانە لە ئێستا و داهاتووی ئەو شێوە خەبات و تێکۆشانەدا بۆ بەشداراندووە. لە کۆتاییدا لێپرسراوی گشتی حزبی دیموکرات وەڵامی پرسیاری ئامادەبووانی دایەوە کە چالاکانە پێشنیار و بۆچوونی خۆیان لەو سێمینارەدا خستە ڕوو. مستەفا هیزری لێپرسراوی گشتی حزبی دیموکراتی کوردستانی ئێران دیدارێکی لەگەڵ ئەندامانی حزب لە وڵاتی نۆروێژ پێکهێنا. ڕۆژی پێنجشەمە 4 ئۆکتۆبری 2018 زاینی مستەفا هیزری لێپرسراوی گشتی حزبی دیموکراتی کوردستانی ئێران چاوپێکەوتنی لەگەڵ چەندین کەس لە ئەندامان و دۆستانی حزب پێکهێنا. سەرەتا لەلایەن هاوڕێیان شەهلا یار حوسێنی و هیوا ئەحمەدی بە خێراتنی بەڕێز مستەفا هیزری و ئامادەبووان کرا. دواتر لێپرسراوی گشتی حزبی دیموکرات باسی لە دوایین گۆڕانکاریەکانی حزب دوای کۆنگرەی 16 کرد. دوای باسەکەی لێپرسراوی گشتی حزبی دیموکرات بەشداران ڕاو بۆچوونی خۆیان لەسەر بڕیارەکانی کۆنگرا باس کرد. هەر لە هەمان شوێن دواتر کۆبوونەوەیەکی گشتی لەگەڵ ئەندامانی کۆمیتەی گشتی حزبی دیموکراتی کوردستانی ئێران لە نۆروێژ پێکهێنرا کە کۆمەڵێک باس و بابەتی ڕێکخستن و حیزب ئاڵوگۆڕ کرا. سێمیناری پارتی ئازادی کوردستانی باکوور لە ئیستانبولی تورکیا بە بەشداری نوێنەرایەتی حزبی دیموکراتی کوردستانی ئێران بەڕێوە چوو. ڕۆژی یەکشەمە 15 ڕزبەری 1397 هەتاوی پارتی ئازادی باکووری کوردستان لە ئیستانبول سێمینارێکی سیاسی بۆ سەرۆکی ئەو پارتا مستەفا ئوستەلیک بەڕێوەبرد. لەسەر بانگهێشتی پارتی ئازادی کوردستان باکوور ساڵح وەلیزادە بە نوێنەرایەتی حزب بەشداری لەو سێمینارەدا کرد کە لەلایەن قاسم ئارگیۆنی جێگری پارتی ئازادی و هاوڕێیانی پێشوازێکی گەرمی لێکرا. سێمینارەکە لە کاتژمێر 2:30 خولەکی پاشنیوەڕۆ دەستی پێکرد و لە کاتژمێر 4 کۆتایی پێهات. لە دوای مانگرتنی گشتی خەڵکی کوردستان لە ڕێکەوتی 21 خەرمانان، خەڵکی قارەمانی کوردستان بەهۆی گرانبوونی شتومەک و نەبوونی کەرەستە سەرەکیەکان لە بازاڕ و قۆڕەکرانیان لەلایەن بازرگانانەوە، شارەکانی کوردستانی ڕۆژهەڵات دیسان دەستیاندایە مانگرتن. لە شارەکانی کوردستان دوکان و بازاڕ بە شێوەیەکی ڕێژەیی داخراوە و لەبەرچاوگرتنی ڕۆژانی نێوەڕاستی هەفتە هاتوچۆکان کەم و بەشێکی بەرچاوی بازاڕ داخراوە. لە شاری بانا هاوڵاتیان بۆ ناڕەزاتی دەربڕین بە گرانی شتومەک پاساژەکانی ئازادی، ئاربابا، گوڵستان و خەیامیان داخستووە. لەو پەیوەندەدا دوکاندارانی شەقامی سیروسی شاری سنا دوکان و بازاڕەکانیان داخستووە و پشتیوانیان لە دوکانداران و مانگرتووانی شارەکانی دیکەی کوردستان کردووە. هەروەها شاری سەقزیش بە داخستنی دوکانەکانی بازاری سەر و خوارو
نارزاتی خوان لهمبر گرانی و نبونی و هلاوسان در بریوا هاوکات لشارکانی پیرانشار و مریوانیش دوکانداران و بازاریانی او شارا بداخرانی دوکان دستیان با منگرتنی گشتی کردوا چند روش پیش لطور کمالایت یکان بنریک به نسبت گرانی و قارخ کرنیش تو مککان لیران و کردستان للام بازرگانان و بلاو بوو چالکانی مدنی ایرانی و کردستانی پشتیوانی خوان لپیوندی لگل منگرتنی گشتی در بریو لا درجه منگرتنی کریکاران با مبستی لبرچاوگرتنی مافکانیان و ورگرتنی موتا کریکارانی کمپانیا پیمانکاری دو سایدی ساقز بوکان مانیان گرت کریکارانی ام پروژه ها لعکامی ورنگرتنی موتای پینز منگی خویان دا دستان داوتا نارضایتی در برینو لا درجه دا مکارکانیان خویان واردو پیمانکاری ام پروژه ها کمپانیا کی او خاکی پارسا که لسال رابردو چلاکی خوی دست بکردو باوتای سرچاوی کی آگادار 50 کس لاندامانی ام کمپانیا لپوستکانی کارناسی کاروبار نوسینگو اداری شوفیر و کریکار خلقی ساقزن که 5 منگو موتان ورنگردو ام کمپانیا سرای بیمکرنی کریکارکانی به های ترخان نکرنی اعتبار للاون وزارت ریگاوبان و کشه مالیوا توشی ناتوانی لدانی موتبوا سرحدی برپرسی و پروژه نبونی پاره پیویست بو دانی موتی کریکارانی بو ندانی پاره پیمانکار للان کارفرما که کمپانیای ساخت و توسعه زیربناهای حمل و نقل گراندو توا که لجیر کوی وزارت ریگاوبانا لپیونی لگل منگرت ندا سر رای منگرتنی سر تسری کامیوندارانی شارکانی ایران لا روژ یکی رزبروا لا دو روژ رابردوا کریکارانی شارداری شاری شادگان لپارزگای خوزستان بو نارضایتی در برین لا برانبر بندانی موتی نو منگی خویان لا بردن بینا شارداری ام شاردار دستن دا منگرت نو در کی سرکی ام شارداریان دخستو لمنگکان رابردوش دا کریکارانی شارکانی آبادان و احواز لا برانبر شارداری او شارانه دا کوبونه و نارضایتیان برای او بردو به هوی نبونی برنامه و ناشارزای برپرسانی رژیم ایران لکاروباری پاراستنی اصوارم یجوی کنده سرزمشن و اصوارم یجوی کنی کردستان و ایران لبربری لناوچون ده پارزگای کرماشان کشون و اصواری زورکون و میجوی لخوه گرتوا بلام سیاست سیستماتیکی برپرسانی رژیم ایران بولن او برنی میجوی کرد و سرینوی کلتوری کردستان هیچ بایخ با اصوارانه ندره تو زوربه او اصوارانه مترسی لناوچون یعن لسره لو پیونده دا بینای معاون الملکی پارزگای کرماشان به هوی شیداری و تربونی دیوارکانی مترسی لناوچونی لسرو جوانکارکانی سرکاشکانی او بینا میجویش لبربری لناوچون دایا کارناسکی شارسازی باسی لوا کردو به هوی اوی که لدورو بری او شون میجویا بیناسازی کراوا او جرزوینکان نار جنت شومی اپشورانی او پارزگایو به هوی اوی که او اول جرزوی دا کوده بتوا دزای کروتناو دیوارکانی او بینا میجویا به پی قصه و کارناسه شارسازی دزکرنی او با دیوارکانی او بینا میجویا هر روش زیاتر ده بیتو اگر او کشه بزوی تارسر نکرد او بینا بگشتی لناو ده تید با سرنیا کرنو پیشگرتن به شیداری او بینا بریسی میلیارد تمن بودجه پیویسته که داوین کرنی او برا پاره لجردست کاربرستانی رژیمه و استامه بینای معاون الملک کرماشان 119 ساله و پیش لسردم قاجاری کنده بینا کراو و بونه اینی کلکیلی ورژیراو او بینایا و گورترین بینای مینیاتوری لجیهان دا باسی دو دکرید که او بینای استال لبرتاوی برپرسان رژیم ایران دا لبربری لناوچون دا ماوی اکی دور و دریجا که بناو نونرانی خلق لمزلیس رژیم بانگشب و کارکرنو پسند کرنی گلاله اک لمر ساز کرنی نوتای آزادی بازرگانی لچنشاری کردستان دکن که دوازار در کود همو امانه تنیا فرو فیشال و قصه ناراست بونو لبن رد دا کمار اسلامی ایزن بو زیبزی بونی پروژه قازانت هنر بو گلی کرد براوا نازانید. علی اکبر کریمی بناو نونری عراق لمزلس رژیم سبارت با دانشنی تایبتی کمیسیونی آبوری مزلس که دوین 15 رازبر براوچو سبارت با رد کرنوی گلالای دامزراندنی 8 نوتای آزادی بازرگانی للان کوری هلسنگاندن وقصه کردو رایگان که ام گلالای به تواواتی دش با سیاست گشتیکانی نظامه. ام گلاله یا للان کسانه که واق محسین بیگلری بناو نونری ساقزو بانو فرهاد تزری بناو نونری قصر شیرین لمزلسی رژیم پال پشتی لیده کرو ماوی که دور و دریجه که بانگشه بوده کرد که گویا لسنورکانی مهرانی ایلام بانو مریوان لپارزگای سنو سنوری قصر شیرین لپارزگای کرماشان نوته آزادی بازرگانی صنعتی داده مزرید بلان به پیدوان حوالکان للان کاری هلسنگاندن و رد کرایو
آوی پاکی کرا بسر دستی خلقی فری خواردو. شارزاکی کاروباری آبوری کردستان لو مارا و دلیت بونی نوته آزادی بازرگانی لکردستان کسنی خالی سنوری هیا ضربه که قرز لسر پیکره ناوانی ده سالات تل بواری سیاسی و تل بواری آبوری ده داد. اگرچه ما بست رژیم اوانی نوته آزادی بازرگانی لکردستان بکاتوا بلان بانگشه بو اویا سفره مورکانی خوی رنگی مکاتو خوراکی که فکریش به اصلاح طلبکان بداد. نوته آزادی بازرگانی به نوته که سنور درکرا و پارز روی کنار آوی بندر و غیر کنار آوی غیر بندری ده گوترید که هندگ یاسا و رسای زیبه ذکره و غلاطانی بیانی لخوه ده گرید که با بهرمندی لهند قازانز وگ ورنگرتنی مالیات ورنگرتنی قازانز و پاره گمرک نبونی بروکراسی اداری بو ورگرتنی پاره و هر وحا نبونی یاسا و رزای دستو پیجیر و آسانکاری بو بازرگانی و سرمایه گزاری بیانی و هنارده و هاوردکرنی شتومک بو گشا پیدانی غلاطه کلکی لیورد جیرید بمپیا سازکرنی وها ناوتیک لپارزگاکانی کردستان دبیت هوی گشه آبوری و سیاسی که هر بم هویش کماری اسلامی ازنی زیبزی کرنی نداد بوی دبینی پاش چند سالواده و بلینو درو دلسه 2000 بریاری رد کرنوی گلالکه در کرا هنوکال ایران ده حود ناوتی آزاد بونیان هی که بریتین لا ناوتی آزادی کیش، قشب، تابهار، ارس، انزلی، اروند و ماکو که وک داینامو جیان ناوتانا سیر دکرین برزان به ارمتی هاو کارانم حوالکانی امرو من لستو دوی حوالکانی تیشکوا پیشکش کردن حتی بیگشنو ایکی دیکا هر شاد.